بەناوی خوای گەورە میهرەبان سڵاوی خوای گەورەتان لێبێ خۆشەویستان زۆر خۆشحاڵم لە ئەڵقەیەکی زۆر تایبەتی بەرنامەی هەسارەی سێیەم بە ئێوەی ئازیز شاد بمەوە ئازیزان نەتەوە یەکگرتووەکان چەندین ئاژانسی هەیە یەک لەو ئاژانسانە ئاژانسی یان ڕێکخراوی کەشناسی جیهانیە کە ڕێکخراوێکە یان بەشێکی ئەو نەتەوە یەکگرتووەکانە کە زۆر گرنگی بە بوارەکانی کەشناسی دەدا و زنجیرەیەک چالاکی و کاری ڕۆژانەی بەردەوام لە بواری کەشناسی و ئاو هەوا لەسەر ئاستی جیهانیدا ئەنجام دەدات. ئەو وڵاتانەی کە تێدا بەشدارن هەریەکە و بە شێوە و بە شێوازێک چالاکی لە بواری کەشناسی و ئاو هەوا ئەنجام دەدا و لە هەمان کاتدا لێکۆڵینەوەش لەسەر ئەو بوارانە دەکات. یەکێ لەو چالاکیانەی کە ساڵانە ڕێکخراوی کەشناسی جیهانی ئەنجامی دەدات بریتە لە ڕۆژی کەشناسی جیهانی یان ڕۆژی جیهانی کەشناسی کە هەموو ساڵێک نەتەوە یەکگرتوەکان و ئاژانسەکەی کاری زانستی و چالاکی تێدا ئەنجام دەدەن هەر ڕێکخراوێک یان هەر دەستگایە کە ئەندامە لەو بەشە یان لەو ئاژانسی سەر بە نەتەوەگوتەکان بە زۆر و بە شێوازێک چالاکی لەو ڕۆژەدا ئەنجام دەدات کە ساڵانە لە 23 سێ دەستنیشان کراوە. سەبارەت بە ئەمساڵ لەبەروەی لە نێو یادەکانی نەورۆزین بەڕێوەبەرایەتی گشتی کەشناسی و بوومەلەرزەزانی هەرێمی کوردستان بڕیاریدا کە بەشدار بێ لەو بۆنە نێو دەوڵەتیە کە ئەمساڵ ناونراوە تێگەیشتن یان تێگەیشتنی هەور Understanding Clouds کە تایبەت دەبێ بە هەور جۆر و شێوە و تەسنیفەکانی و چ زۆرێک هەور لە ئاسمانێ ناوەکانی چییە و چ کارێک لە ڕووی زانستیەوە دەکرێت ئێمە بتوانین سوود لە هەورەکان وەربگرین و یان بزانین ئەو هەورە چیە لە ئاسمانە و ناوی چییە ئێستا کە خۆشەویستان بەڕێوەبەرایەتی گشتی کەشناسی و بوومەلەرزەزانی بەشدار بووە لەو چالاکیە و پیشانگایەکی لە هۆڵی شانەدەر لە هۆڵی نیاندرتال لە نێو پارکی شانەدەر ئەنجام داوە لە ڕۆژانی 27 و 28 ئاداری 2017 دەبا بەسەرکردنەوەیەکی ئەو پیشانگایە بکەین با بزانین بەڕێوەبەرایەتی گشتی کەشناسی و بوومەلەرزەزانی هەرێمی کوردستان چی ئەنجام داوە و بەشەکانی چین و و ئێوەی ئازیز و خۆشەویست بەهرەمەند بکەین بە دیمەنەکانی هەور و چەند بوارێکی دیکەی تەکنیکی کەشناسی و بوومەلەرزەزانی. خۆشەویستان یەکێ لەو نیعمەتە جوانانەی کە خوای گەورە بە مرۆڤی بەخشیوە بە هەسارەی زەوی بەخشیوە هەورە هەور ئەو تەنە ئاسمانیە ڕۆحسوکەیە کە بەسەر هەموو وڵاتێکی جیهاندا دەڕوات بەبێ سانسۆر بەبێ بوونی سنوور و بەبێ بوونی هیچ جۆرە بەربەستێک هەور هەموو ناوچەکان دەبڕێت. هەور هەردەم سەرنجی خەڵکی بۆ خۆی ڕاکێشاوە لە دێرزەمانەوە تا ئێستا. بە تایبەتی ئەو کەسانەی کە لە بواری هەوردا دەکۆڵنەوە ببورن دەزانن کەوا لایەنە سحراوییەکان و لایەنە سەرنجڕاکێشەکانی ئەو تەنە ئاسمانییەی هەسارەی زەوی نەوەک بۆشای ئاسمانی چییە. هەور چەندین جۆر و سنفی هەیە کە ئێستا باسیان دەکەین بە شێوەیەکی خێرا. پاشان بڕگەی دووەمی بەرنامەکەمان لەسەرەوە دەبێ کە ئایا لە بواری کەشناسی چ ئامێرێک بەکاردێ ئێستا ئامێرەکانی پێشان چۆن بووە و ئێستا چ ئامێرێکی پێشکەوتوو لەو بوارە بەکاردێت ئینجا دەچینە سەر بەشی بوومەلەرزە با بزانین بەڕێوەبەرایەتی گشتی کەشناسی و بوومەلەرزەزانی هەرێمی کوردستان پشت بە چ ئامێرێک دەبەستێ بۆ پێوانەکردنی یان تۆمارکردنی چالاکی بوومەلەرزەیی لەنێو هەرێمی کوردستان لەگەڵ بوارەکانی دیکەی کەشناسی. لەگەڵمان بن لەم بەرنامە تایبەتی. بەپێی پۆلێنی کەشناسی جیهانی کە لەلایەن ڕێکخراوی کەشناسی جیهانیەوە دەرچووە، هەور بۆ چەند بەش و پۆلێنێک جیا دەکرێتەوە. ئەگەر لێرەدا بە شێوەیەکی گشتی سەیر بکەین، نزمترین هەورمان هەیە، جۆری هەور، هەوری مامناوەندی یان ئاستی مامناوەندی و ئاستی بەرزمان هەیە. ئاستی نزم ئەگەر لێرە سەیر بکەین لە سفر مەترەوە دەست پێ دەکات هەتا 2000 مەتر. ئەو هەورانە هەر یەکی لەو ناوچانە ناوی تایبەتی بۆ دانرایە. بۆ نمونە ئەو هەورە جوانەی کە وەکو پەمۆ وایە خەڵکێکی زۆر پێی وا ئاشنا بوونەوە دەزانن شکل و جوانیەکەی چییە پێی دەڵێن کیۆمۆلۆس یان کیۆمۆلۆنیمبۆس. ئەمەیان کیۆمۆلۆسە، ئەمە نیمبۆستراتۆسە، هەورێکی زۆر نویە واوەیان کیۆمۆلۆنیمبۆس و ستراتۆکیۆمۆلۆس. ئەو ناوانە هەمووی ناوی لاتینین و گوزارش لە مانای تایبەت دەکەن کە ئینشاءاللە لە ئەڵقەکانی داهاتوو زیاتر باسی لێوە دەکەین. پاشان دێینە سەر ئاستی مامناوەندی لە 2000 مەتر تا 6000 مەتر دەست پێ دەکات. ئەو هەورانە لێرە جیاوازیەکی زۆریان هەیە لەگەڵ هەورە نزمەکان بەپێی ئەوەی پلەی گەرمی ئێرە زۆر نزمە. دەبینین هەورەکان جۆری ئالتۆستراتۆسمان هەیە، ئالتۆکیۆمۆلۆسمان هەیە کە ئەوانە بەشی سەرەکی یان دوو بەشی سەرەکی ئەو جۆرە هەورانەن کە لەو ناوچانەدا بەدیار دەکەوێت. پاشان هەوری ئاست بەرزمان هەیە کە لە سەرووی 6000 مەترەوەیە. ئەلێرەدا دەبینین کەوا هەورەکان جۆرێکمان هەیە ناوی سیرۆستراتۆسە، سیرۆکیۆمۆلۆسە و هەوری سیرۆس کە وەکو ڕیشاڵ وا خۆی نیشان دەدات. کەواتە ئەوەیان پۆلێنی سەرەکی هەورەکانە کە هەریەکە و ناوی تایبەتی خۆی هەیە و لە ئاستێکی جیاوازدا لە پێشچاو دەبینرێ، بەڵام ئێمە هەستیان پێ ناکەین. خۆشەویستان یەکێ لەو هەورانەی کە زۆر سەرنجڕاکێشن لە وەرزی وەکو ئێستای بەهاردا بەدیار دەکەوێ هەورێکە ناسراوە بە کیۆمۆلۆنیمبۆس، هەورێکی زۆر مەزنە لە ئاستی زۆر نزمی یەک کیلۆمەترەوە دەست پێ دەکات تا دەگاتە ئاستی 14 تا 16 کیلۆمەتر لە ئاسمانەوە. ئەگەر سەیریکەین ئەو جۆرە هەورە هێمای بروسک و بارانی بە لێزمە و تەزرەیە و هەموو فڕۆکەوانەکان ئاگادار دەکرێنەوە بە هیچ شێوەیەک لەو جۆرە هەورە نزیک نەکەونەوە، ئەگینا گیانی خۆیان و تەواوی سەرنشینەکان دەخەنە مەترسیەوە. ئەوە جۆرێکیان و ئەمە دوێنیمەنە هەڵمەتە لە هەولێر وەرگیراوە لە ساڵی 2016. خۆشەویستانم هەندێ جار هەور شکلی گیاندارێکت دەداتێ کە ئێمە سەیری دەکەین وا هەست دەکەین شکلی گیاندارێکت دەداتێ. ئەوەیان لەلایەن وێنەگرێکی برادری خۆم بەناوی ئیان لۆکسلی لە بەریتانیا. ئەوە هەور نییە لە ئەساس، بەڵکو هەڵمە لە وێزگەیەکی کار و گەرمیەوە ئەوەی کە وزەی کارەبا دروست دەکات دەرچووە. بەڵام کاتێک کە ئەو هەڵمە بەرز دەبێتەوە پلەی گەرمی نزم دەبێتەوە، سارد دەبێتەوە و چڕ دەبێتەوە، شکلی هەور بەدیار دەخات. لێرەدا ئیان ناوی لەو هەورە ناوە بەرازی شەشلاق، چونکە ئەگە سەیریکەین بالفعل خۆشەویستان شکلی ئەو هەورە وەک بەراز وایە، بەڵام لە ئاسماندا هەموو جۆرە شکلێک بەدی دەکرێت لە گیاندار و تەنانەت لە کەرستە و لە فڕۆکەش جاری وایە. خۆشەویستان جاری وایە هەوری جێژەڵوکە زۆر لە ناوچەکەت نێزیک دەکەویتەوە، ئەوە پێی دەڵێن هەوری supercell، خانەی زۆر مەزن کە بروسک و تەزرەی زۆر زۆری لێ دەبارێت. لە کاتی ئاوابووندا تیشکی خۆر لە بنکەی هەورەکە دەدات و هێشتا شێوەیەکی سەرسامی پێ دەبەخشێت. ئەوە جۆرێکە پێ دەڵێن supercell، خانەی مەزن. ئا لێرەدا خۆشەویستانم لەو کاتانەی کە باران زۆر دەبارێ دەبینین لە هەندێک ناوچە هەڵم هێشتا هەر بەرز دەبێتەوە لە ناوچانێک کە دەریا، زەریا یان زێ لێ نزیکە. ئەمە لە گەلی قەندیلە لە کوردستانی ئازیزمان سەیر دەکەین کاتێک کە هەڵم بەرز دەبێتەوە پلەی گەرمی دادەبەزێ و چڕ دەبێتەوە، بەڵام لێرە تەوژمێکی با هەیە ئەو هەورە دەبڕێ لێ ناگەڕێ زیاتر بەسەر بکەوێت. ئەو جۆرە هەورە پێ دەڵێن ستراتۆ کیۆمۆلۆس. بۆ نمونە وەکو باسم کرد هەندێک جار هەور شکل و شێوازی گیاندارت پێدەبەخشی. ئەوەیان لەلایەن وێنەگرێک بە ناوی ئالی ماکگۆرک وەرگیراوە لە بەریتانیا. سەیر دەکەن خۆشەویستان ئەو جۆرە هەورە پێدەن ئالتۆ کیۆمۆلۆنیمبۆس. دوو جۆرە هەور تێکەڵ بووە، شکلی وەکو بازێکت پێدەبەخشی کە لە ڕواڵەتدا سەیر دەکەی، بەڵام دوای چەند خولەکێک ئەو شێوەیە هەڵبەتە نامێنێ و ون دەبێ. بۆیە وێنەگر دەبێ بەردەوام کامێرەی ئامادە بێ بۆ دەستکەوتنی ئەو گرتە نایابانە. هەوری ناوازەمان هەیە، هەور جۆرە هەورێکمان هەیە کە یان هەندێک جۆری هەورمان هەیە هەموو کاتێک دەرناچی، لە کاتی زۆر دەگمەندا نەبێ. یەکێ لەوانە لە ساڵی 2016 جۆرە هەورێک بە ناوی ئەندالتۆس ئەسپیراتۆس بەدیار کەوت. وشەی ئەسپیراتۆس وشەیەکی لاتینیە مانای شەپۆڵی ئاو و دەریا یان زەریا دەبەخشێت. هەروەکو سەیر دەکەین خۆشەویستانم ئەو جۆرە هەورانە لە ئاستی مامناوەندیەکان بەرزن، بۆیە کەم بارانیان لێ دەبارێت. دەینە سەر دیمەنێکی دیکە خۆشەویستانم، ئەوانەی کە بە فڕۆکە گەشت دەکەن بۆ وڵاتانی جیهان زۆر جار دەگەنە ئاستێک لە سەرووی هەوردا. سەیر دەکەن خۆشەویستان ئەو دیمەنە سەحراویەی کە لێرەدا هەیە لە ئاسمانی بەرازیل، ئەو دیمەنە لەلایەن ڕۆن ئەنیکزلیس وەرگیراوە. خۆر ئاوابوونە و لە بنکەی هەندێ هەور دەدات و ئەو دیمەنە سەحراویە بە چاوی مرۆڤ دەبەخشێت. خۆشەویستان سەیرکەن ئەو هەموو گۆڕانکاریانە ئەو هەموو شەکل و شێوازانە لە ئاسماندایە لە بۆتسوانە لە ئەفریقیا باران کاتێک زۆر بەلێزمە لە دوور دێتە خوارێ تۆ ئەو شوێنەی کە تو لێی بارانی لێ نەبی باران لە دوورەوە ئاوا دیارە ئەوە پێی دەڵێن بە نسبەت من و بە نسبەت ئەو کەسانەی کە دوورە لێرە پێ دەڵێن سێبەری باران ئەو ناوچەیە بەڵام ئەوانەی کە لێرە دەژین لە ژێر ڕچێوی بارانێکی یەکجار زۆر بەهێز و بە لێزمەدایە هەندێک جار تەزرە و بروسکیشی لەگەڵدایە. دیمەنی دیکە وەردەگرین بەڕێزان هەندێک جار وەکو باسم کرد هەور شکل و شێوازی ناوازەی هەیە ئەوەیان هەوری ئالتۆ کیۆمۆلۆسی پێ دەڵێن ئەو جۆرە هەورەیە بەڵام لە ئاستێکی زۆر بەرز و پارچە پارچە دەبێتن بەڵام لە کاتی ئاوابووندا تیشکی خۆر کە لە بنکەکەی دەدا ڕەنگی سۆر و پرتەقاڵی و زەرد ئەوانە زۆر زاڵ دەبێ دیمەنێکی زۆر زۆر جوان بە ئێمە دەبەخشێت. لە ساڵی 2016 ئەو جۆرە هەورە ناوازەیە لە ئاسمانی کوردستاندا بەدیار کەوت بۆ یەکەمجار من لە ژیانم هەوری ئاوا لە ئاسمانی کوردستاندا ببینم ئەگینا لە وڵاتانی جیهان ئەو جۆرە هەورە زۆر زۆر باوە بەڵام پار لە 2016 ئەو هەورە دەرچوو کە پێ دەڵێن هەوری هاوێنەیی یان هەوری عەدەسی کاتی خۆی لە پەنجاکان و لە چلەکان بۆ یەکەم جار کە ئەو هەورە بینرابوو لەلایەن خەڵکی وایان دەزانی تەنە یان دەفرە فڕیوەکانە UFO لە هەسارەکانی دیکە کەشتی ئاسمانی هاتووە بەڵام لە ڕاستیدا دەرکەوت ئەوانە هەمووی هەورن و لە دەرەنجامی خولانەوەی با، بەرزبوونەوە و خولانەوە، هەورەکە دەبڕێ، دەیبڕێ، ئەو شێوە ناوازەی پێ دەبەخشێت کە پێی دەڵێن هەوری هاوێنەیی. خۆشەویستان بەشی دووەمی پیشانگاکە بریتییە لەو ئامێرانەی کە لە بواری کەشناسیدا بەکاردێت، ئامێری کۆن کلاسیکی لەگەڵ ئامێری پێشکەوتووی ئێستا کە ئۆتۆماتیکیە. لەگەلماندا بەڕێز کاک عەبدولموتەڵیب تاهیر بەرپرسی وێستگەی کەشناسی ئۆتۆماتیکی خەبات. زۆر بەخێر بێی ئوستاز. سپاست دەکەم پێشی بەخێر بێن خێر بێن سەرچاو. ئەگەر بکرێت بۆ بینەرانی خۆشەویست وەسفێکی خێرای ئەو ئامێرانەمان بۆ بکەی کە ئێستا بەکاردێت. ئەو وێستگەیە بریتیە لە وێستگەی ئۆتۆماتیکی کەشناسی جۆری ڤایزەرە کە دروستکراوی وڵاتی فنلەندایە. کۆمەڵە بە پاتریەکی 12 ڤۆڵتی ئیش دەکات پاتریەکە توانای بارگاویکردنی هەیە بە data logger ەکەی کە بڕی بارانبارینی هەر هەر سعات سەر سعاتەکان بڕی بارانبارینێت پێ پێ پیشان داتن بەڵێ بە میلیمەتر هەر هەر دوو تەمان ئەگەر سەیرێکی ئەواش بکە تەمەشا دەکەی هەر دوو ئەو point دوو ملیم بباری ئەوە ئەوها دادەکەوی کە ئەو point دوو ملیتری باری بەو شێوەی دادەکەویتن ئەو بەو شێوەی دوو دوو ئەو point دوو ئەو point دوو پێوانە دەکاتن بەڵێ ئەوەیان ئەوەی بارم بەکێ بەڵە شتمان ڕەب دەکرێت بێندرێەوە ئەوەیان بریتە لە تەشتی بەهەڵم بوون ئەوە یان نیوە ئاو دەکرێت یان پڕ ئاو دەکرێت پاش ئەوەی کەوا ئەوە متحەسیسەکەی پربن لەنا ئەو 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 سندوقەیە بە لەنا ئەوەیە کاتێک کەوا ئاو بە هەڵم دەبی تەمان ئەوە یان لە ناو دادەندرێ ویاخود بە واسطەی بۆڕیەک پێوە ڕەبت دەکرێت کەمەک متر و نیوێک لە خۆی بە دووری خسترێتەوە ئەوە کاتێک کە ئاو بە هەڵم دەبی بەرە بەرە ئەگە ئاوی ئێرە لە بەهەڵم بوو ئەوەش ئاوەکە دادەبەزی کەواتە ئەوە ئەگەر بەرە بەرە ئاوەکە دادەبەزیتن ئەو قیاسەکە لە بۆ دەکە ئەو ئەمە چ دەکەین بۆ ئەوی بزانین تەبەخوری شەو ڕۆژەکمان چەندە بە هەڵمبوونەکەی ژمارە گەورەکەی سعاتی یەکەم لە ژمارە بچووکەکەی ئاخی سعاتی ئەو ڕۆژە دەردەکەین و بڕی بە هەڵمبوونمان بۆ دەردەکەوێت لەو ڕۆژە. کاک عەبدولموتەڵیب ئەوە لەسەر حەوزێکی بچووکی ئەوها کە چەند پێیەکە لەسەر دەریاچە و زەریاکانیش هەمان باز بە هەمان شێوەی بە هەمان کەواتە ئەگەر لێرە دوو ملیم ئاو بە هەڵم بووبی لە خیلالی با بڵێن دە دەقە یان سەعاتەکی لە هەموو شوێنەکانیش بە هەمان شێوەیە ئەوە بەشەکان کە ئەو بەشی متحسیسی با بڵێن ئەوەی کەوا بە فرباری فربارینە ئەو قیاسەکەی مەسن لە بۆ دادرێت کە با بڵێن مترەک و نیو بیتن کاتێک کە بەفر دەباری ئەو مەسافەیە کەم دەبێت کە کەم بەوە ئەو دەرێ دە ملیمیان 20 ملیم بە جۆرە ئەو کەمون ئیشارەتدا کەوا ئەوە بەفر باری واتە هەر لەو شوێنەی ئاستەکە بەرز بێتەوە ئەوە ئیشارەت ئەو دەدا ئیشارەت کە کەواتە بەفر ئاستەکە بەفر هات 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 ئەو ئاستە بەڵێ بەڵێ ئەوەندە بەرز بیتەوە بەڵێ ئەوەشیان ئەوەی بەڵێ ئەوەیان بریتییە لە. گەرمی و پلەی عەفوەن پلەی گەرمی دیاری دەکات لەگەڵ ڕادەی شێ دیاری دەکات هەردوو هەردوو توخمان دیاری دەکاتن. طبعا بەرزترین نزمترین پلەی گەرمی لێرە تۆمار دەکرێت لەو ئامێرە. ئەو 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 لە خلالی ئەو 24 سعاتەی طبعا نزمترین پلە ئەمە لێرە لەناو کۆمپیوتەرەکە دەری دەین کەوا نزمترین پلەیە ئەو وەخت بەرزترین پلەیە. مامۆستا چ کاتێک بەرزترین و نزمترین پلە وەردەگیرێت دائیما بە ستاندەری عالەمی؟ طبعا لە محەتاتی تەقلیدی و محەتاتی کلاسیکی هەموو کاتێک سبەینان نۆی سبەینان نزمترین پلە وەردەگیرێ و نۆی ئێوارانیش بەرزترین پلە تەعەن لە سزلەکەی تۆمار دەکرێت ئەگەر نا نزمترین پلە ئەو کاتەیەکەوە پێش ئەوەی ڕۆژ هەر بێ بەرزترین پلەش تقریبا لە دەروپشتی سعات سێی ئێوارەیە ئەو کاتی ئەو کاتی کە تۆمار دەکرێت بەس ئەمە کە لە سەزلی تۆماری دەکەین نۆی بەیانیان و نۆی ئێواران لە سزلەکەی تۆماری دەکەین ئەوە لە محەتاتی تەقلیدی لەوەش ئەمە کە تەمەشای ئەو ڕۆژەی دەکەین تەمەشا دەکەین بەرزترین پلە طبعا ئەم بەواسطەی کۆمپیوتەر و بەواسطەی معادلەی لێ دەدەنین کەواتە لێن ئەمە دەزانین بەرزترین پلە لە سعات فرانکە ئەوەی دێ و نزمترین پلەش لە سعات ئەوەندە تۆمار کرایە. مامۆستا ئەو بەشانەی کە مایە؟ ئەو بەشانەی کە مایە ئەوەیان بریتیە لە ئاراستەی با، ئاراستەی با دیاری دەکاتن، ئەوەی سەرەوەش خێرایی با دیاری دەکات. طبعا ئاراستەی با باکوورە، باشوورە، ڕۆژهەڵاتە، ڕۆژهەڵات ئاوایە، هەر یەک لەو شێوەیانە. زۆر زۆر سپاس. خێر بێ سەرچاو. زۆر سپاس. خۆشەویستان سوپاس بۆ مامۆستا عەبدولموتەلیب ئێستا لای کاک بژار ئەکرەمین بەرپرسی بەشی پێشبینی لە بەڕێوەبەراتی گشتی کەشناسی و بومەلەرزانی هەرێمی کوردستان بەڕێزی ئێستا ئاماژە بەو ئامێرە کلاسیکیانە دەدا کە ڕەنگە تاکو ئێستاش هەر لە چەند وێزگەیەک بەکاردێ ئەوەی باسمان کرد ئامێری ئۆتۆماتیکی زۆر پێشکەوتوو بوو بەڵام ئەو ئامێرانەی کە ئێستا لە بەردەستە و مامۆستا بژار باسی لێوە دەکات هەر هەمان کار دەکات بەڵام بە شێوەی کلاسیکی کۆن. کاک بژار زۆر زۆر بەخێر بێیت. خۆشتان بەخێر بێن بەخێر بێن سەرچاو. زۆر سوپاس. ئەگەر بکرێت تیشکێک بکەیتە سەر ئامێرەکان. سەبارەت بە وێستگەکانی تۆماتیک و کلاسیک ئێمە وێستگەکانی کلاسیک سەرەتای دروستبوونی وێستگەکانی کەشناسیە دوای وە دوای وێستگەکانی تۆماتیک دروست بوون بەڵێ سەبارەت بە وێستگە کلاسیکیەکان ئەو وێستگانە دەتوانین بڵێن لە ڕێگای مرۆڤەوە مرۆڤ دەستی مرۆڤی تێدا مرۆڤ پێوانەکانیان وەردەگرێت وەردەگرێت سەبارەت بە ئەگەر بێن باسی بەشەکانی وێزگەی کلاسی بکەین سەرەتا باسی وێزگەی سەرەتا باسی پێوانەی باران بارین دەکەین زۆر پێوانەی باران بارین بەم شێوە دەکرێت لە کاتێک ئەمە وادا دەندرێت بارانەکە لێرە دێستە خوارەوە بەم شێوە دێتە نێو ئەو دەبەیە بڵێن ئاسنە بارانەکە لێرە قیاس دەکەین لێرەش بە ملیمەتر ئەمە لێرەش کە وەکو دەیبینن پێوانە کراوە لە یەک ملیم تا دە ملیم لە کاتی بارینی باران ئەگەڵ بڵێ ئێمە بڵێن یەک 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 ملیم باریوە ئەگەر بیکەینە سەر ژمارە ڕاستیەکەی وەکو تێبینی دەبینی ئێمە جیاوازی بکەین لەگەڵ ئەو ملیمە لەگەڵ ئەوەی ئاسایی ئەوەی کە بە خەڵک بەکار بەڵێ کە دەڵێن یەک ملیم کەواتە باران بارین لە یەک مەتر مڕەبع یەک لیتر باریوە. لە یەک مەتر مڕەبع یەک لیتر باران باریوە بەڵێ بەم شێوە ئەمە سەبارەت بە پێوانەی باران بارین. ئەوەی ئێستا دەیبینن ئەمە پلەی گەرمی خاک دیاری دەکات لە بە قوڵایی دە سانتیم. زۆر ڕاستە. ئەمەش لە بوارەکانی زیاتر کشتوکاڵی بەکاردێت بۆ زانینی پلەی گەرمی خاک. زۆر دەست خۆش. ئەو ئامێرەمانەوە؟ ئەوەی ئێستا ئەم ئامێرە کە هەر لە لە وێستگەکانی کلاسیک بەکار دەهێنرێت ئەمە thermograph و هەروەها hydrograph ە. یەکیان تایبەتە بە پێوانەکردنی پلەی گەرمی، ئەوەی تریشیان تایبەتە بە وەرگرتنی ڕێژەی شێ لە هەوادا. ڕاست. ئەوە تەبعەن ئوستاز ئێستا ئەو ئامێرانە ئەو ئەو ئامێرانە کلاسیکیانە هەمووی بیتە وەحداتی بچوک بچوک لە نێو ئامێری بەڵێ. ئۆتۆماتیک هەمان کار دەکات. بە تاکید بەڵێ. ئەو وەحدانە چینە؟ ئەوەی ئێستا دەیبینن thermo thermometer ە. بەڵێ. thermometer وەکو دەیبینن ئەمە لە ناو screen دادەنرێت لە بەرزی مەترێک و 20 سانتیم لەسەر ئاستی زەوی بەرز دەبێتەوە. مەبەستی جەنابت box ێکە سندوقێکە لە بەرزی یەک مەتر. بەڵێ دەکەوێتە ناو screen دادەنرێت و پێوانەکانی وەردەگیرێت. ئەوەی کە ئێستا دەیبینن ئەوە پلەی گەرمی شێدارە کە تێیدا ڕادەی شێ تێدا گەیشتە 100 وەکو دەیبین لێرە وەکو گەینەرێکە ئاوەکە دەگەینرێت بە جیوەکە شێداری دەکات ئەمەشیان پلەی گەرمی وشکە ئەو پلەی گەرمێک ئێمە هەستی پێ دەکەین. وەکو ئەگەر بێن باسی شتێکی جیاواز نێوان ئەم دوو thermometer ە بکەین جیاوازیەکان ئەوەیە لەو کاتانەی کە ڕادەی شێ دەگاتە 100% یەک پلەی گەرمی تۆمار دەکەن. ئەو کاتەی کە ڕادەی شێ لە سەتا سەتە هەردووکیان یەک پلەی گەرمی تۆمار دەکەن. ئەمەشیان بەرزترینە و ئەوەش ئەوەی خوارەوەش نزمترین پلەی گەرمیە. سەبارەت بە بەرزترین پلەکانی گەرما بەپێی وەرزەکان دەگۆڕێت، هەروەها نزمترین پلەی گەرمیش بەپێی وەرزەکان دەگۆڕێت، جیاوازی لە وەرزێکەوە بۆ وەرزێکی تر. وابزانم نزمترین پلەی کە تۆمارمان کرد جەنابیشت ئاگاداری وابزانم 16 یان 17 پلە لە ژێر سفری سەدی بوو لە حاجی لە هەرێمی کوردستان نزمترین پلەی گەرمی تۆمارکراو تاوەکو ئێستا کە لە وێستگەی حاجی ئۆمەران تۆمارکرا بوو 17 ناقس 17 لە ژێر سفر. دەست خۆش ئەو ئامێرەمان مایە ئوستاز کە ئاماژە دەکانی هەوا هەروەها ئەگەر بێن ئاماژە بە بارۆگراف بکەین کە دەکا پێوانەی پەستانی هەوا لە ماوەی چرکەیەک لە بۆ چرکەیەکی تر جیاوازی هەیە هیچ کاتێک لێک ئاست ناڕوات لە چرکەیەک بۆ چرکەیەکی تر لە سعاتێک بۆ سعاتێکی تر جیاوازی هەیە. کاک بژار ئەگەر ئەو زانیاریش بدەینە بینەری خۆشەویست ئەگەر ئاستەکە بەرز بێتەوە چیە بارۆگراف وە نزم بێت چیە پەستان؟ بەڵێ سەبارەت بە وەکو ئاماژەم پێکردبی سەرەتا بەپێی ئەو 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 گۆڕانکاریانەی کە کار لە بارۆگراف دەکەن پلەکانی گەرمایە ڕادەی شێیە کاریگەریی ڕاستەوخۆیان لەسەر بەرز بەرزبوونەوە و نزمبوونەوەی نیشاندەرەکە هەیە کە لە کاتی هەروەها بەپێی وەرزەکانیش دەگۆڕێت. پەستانی هەوا لە کاتێکەوە بۆ کاتێکی تر ئەو کاتانەی پلەی گەرما بەرزە ئاستێک نیشان دەدات، ئەو کاتانەی پلەی گەرما نزمترە ئاستێک نیشان دەدات، هەروەها لە کاتی بەرزبوونەوە و نزمبوونەوەی ڕادەی شێش جیاوازی هەیە. باشە کاک بژار ئەگەر هاتوو پەستانی هەوا بەرز بۆوە مانای وەیە کەش و هەوا ئیستقراریەت بەخۆ دەبینی دەچەسپێ ئەگەر نزم بۆوە ئەمە وامان بیستێ کە نزم بێتەوە مانای یعنی کەش و هەوایەکی نالەبارم ڕەنگە نائاسایی دەڕێ. بەڵێ لە کاتی هاتنی نزمە پاڵەپەستۆیەکان پێش ئەوەی کار بکاتە سەر هەرێمی کوردستان ئاماژە بە بەرزبوونەوەیەکی زۆر دەکات. پەستانی هەوا بەرز دەبێتەوە بەڵام دوای هاتنی کاریگەری نزمە پاڵەپەستۆیەکان لەسەر خۆ ڕوو لە نزمبوونەوە دەکات و تا کاریگەریەکەی تێدەپەڕێت لەسەر هەرێمی کوردستان. ئامێرێکمان مایە ئەگەر شاشەی لاپتۆپەکە لادەین ئوستاز ئەو ئامێرە بۆ بینەرانی خۆش ڕاکێشە. بەڵێ ئەمە سطوح شەمسە کە بە بە ناس ئەم ئامێرە تایبەتە بە داکەوتنی تیشکی ڕۆژ لە ماوەی لە ماوەی 24 کاژمێردا داتاکان تۆمار دەکات شێوەی تۆمارکردنی ئەم سطوح شەمسە ئەو کاتانەی کە ڕۆژ بە دەرەوەیە ئەم ئەم کاغەزی ئەم چارتەی خوارەوە وەکو ئەوەی دەشوتێنێ. لە کۆتاییدا خۆشەویستان سوپاسی بەڕێوەبەرایەتی گشتی کەشناسی و بوومەلەرزەزانی هەرێمی کوردستان دەکەین بۆ ئەنجامدانی ئەم چالاکیە نێودەوڵەتیە بۆ یەکەمجار لە نێوی هەرێمی کوردستان. ئێوەش بە خوای گەورە دەسپێرم و تا ئەڵقەی داهاتوو خواتان لەگەڵ.